پڕ کردووە لە گوڵی ڕەنگاوڕەنگ و جوان ئینجا بۆیە ئەمڕۆ لەم بەشەی کۆتایی پرۆگرامەکە باز لە دیارترین و باوترین ڕەنگەکانی گوڵەکەین بۆ وەرزی سەرما و سۆڵە با بزانین ئەگەر کەسێک بۆنەیەکی هەیە یانەوێ بچێ بۆ لای نەخۆشێک یاخود هەر بابەتێکی تری کە حەز بەوە بکات چەپکێ گوڵ بۆ کەسەکان بەرێت با بزانین ڕەنگە باوەکان چییە ئاخۆ بەپێی ڕەگەزەکان و بەپێی بۆنەکانی کە ئێمە بۆیەچین ئایا گۆڕانکاری بەسەر پێچانەوەی گوڵەکانی شایەت و بە شێوازێکی گشتی قسە لەسەر خواستی هاوڵاتیانەکەین لەسەر کڕێنی گوڵ کە چن بۆ لای کەسێک بۆی کە بە وردی لەسەر ئەم بابەتانە گفتوگۆ بکەین ئەمڕۆ کاکە شکۆ محەممەد وەکو گوڵفرۆشێک لە لامان ئامادەیە کاکە شکۆ سڵاو لێ بێ بەخێر زۆر سپاس بۆ تۆ کاکە شکۆ بەپێی گۆڕانی وەرزەکان ئایا بۆ نمونە ڕەنگی گوڵەکانیش ئەگۆڕێت؟ بەپێی گۆڕینی وەرزەکان. هەر نەشم زانی چیم وت بەخوا پشیلەیە لەویایە بوو. کێشی نیە بەپێی گۆڕینی وەرزەکان ڕەنگی گوڵەکان بە عام ناگۆڕێ بەڵام خواست لەسەر هەنێک گوڵی نوێ لەگەڵ هەموو وەرزێکی نوێیە گوڵێکی نوێ دەست پێکات وەر خواست لەسەر ئەو گوڵە زیا ئەکات. باشە کاکە شکۆ ئەم جۆرە گوڵانەی کە لای ئێوەیە بۆ نمونە ڕۆژانە ئەبینین چەپکە گوڵ دروستەکان بۆ بۆنەیەک بێ بۆ لەدایک بوونێک بێ بۆ سەردانی نەخۆشێک بێت ئەم گوڵانە نیشتیمانەکەیان کوێ و چۆن یەتە لای ئێوە؟ ئەم گوڵانە هەمی لە هۆڵندا و لە تارانەوە ئێمە وەردەگرین و لای ئێمەش بە شێوەیەکی زانستیانە بۆ شێوەی کە پێویستەکە کەش و هەوای شوێنەکە لەبار بێ و گوڵەکان پێیان خۆشبێ بۆ شێوەیە لای ئێمە با بڵێن ئەکرێتە بازاڕ و زۆر باشە کاک شکۆ بەپێی بۆنەکان گۆڕانکاری بەسەر شێوازی پێچانە و هەڵبژاردنی ڕەنگی گوڵەکانی شاکرێت؟ بەتەکید هەر مناسبەیەک بە هەر شێوازێک ئەکرێ و هەر ڕەنگێک بۆ مناسبێک بەکارێت. باشە ئەم گوڵانە ئەبێت چ ژینگەیەک و چ کەشێکیان هەبێت بۆی کە بۆ ماوەیەکی زۆر بمێنێتەوە چونکە کە یینە لای ئێوە بۆ چەپکێ گوڵ یان بۆ گوڵێک لای ئێوە زۆر جوانە ئەیبەیتە دەرەوە دوای دوو سەعاتێ وشک هەڵەگەڕێ ئەمە بۆچی وایە؟ بەتەکید لای ئێمە کەشوهەوای شوێنەکەی ئێمە وا کردومانە کە زۆر سارد بێ و زۆر فێنک بێ تەنانەت لە وەرزی زستانیشە لای ئێمە هەر ئەبێ کەشەکەی فێنک بێت چونکە گوڵەکان بە تەبیعەتی خۆیان وایە پێویستە شوێنەکان سارد و شێدار بێ. زۆر جار پرسیاری ئەوە ئەکەین ئەڵێین ئەم گوڵانە چەند ئەم ڕێگا دوورە ئەبڕێ و بە بەڕادی تایبەت یەت و لێرە ئێوە کاری لەسەرەکەن ناتوانین یانی زەویەکەی ئێمە لەبار نییە بتوانین خۆمان تۆی وەرگین و خۆمان بیچێنین یانی لە خانووی پلاستیکا بیچێنین شوێنی تایبەتی بۆ بکەین. شوێنەکەی ئێمەش وەکو کوردستان لەبارە وەکو هەموو شتێکی تر بەڵام بە شێوەیەکی گشتی ئێرە هۆڵندا مەنبەعی گوڵە و یەکێکە لە وڵاتانی کە زۆرترین ڕێژەی گوڵی تیا بەرهەم ئەهێندرێت ئەکرێت بۆ لای خۆشمان ئەکرێت بەڵام تا ئێستا بەداخەوە هەوڵمان بۆ نایەوە. باشە کاک شکۆ بۆ نمونە کەسێک کێت بۆ لای تۆ ئەڵێ ئەمەوێ گوڵێک بەرم بۆ لای نەخۆشێک نەخۆشەکە خانمێکە ئەمە جیاوازە لەوەی کە تۆ گوڵێک پێچتەوە بۆ پیاوێک واتە بە پێی ڕەگەزەکانیش ڕەنگی گوڵەکان و هەڵبژاردنی گوڵەکان گۆڕانکاری بەسەرایەت؟ بە تەکید بە پێی ڕەنگی گوڵەکە و بەپێی مناسەبەکەش ئەگۆڕێ ئێمە زۆر جارێ موشتەریەکان کێتە لای ئێمە ئەڵێ ئێمە پێمان خۆشە پێش هەموو شتێ مناسەبەکەمان پێ بڵێ بۆ ئەوەی بە گوێرەی مناسەبەکەی خۆی ئیشی بۆ بکەین هەم لە هەڵبژاردنی ڕەنگەکان هەم دیزاینکردنی چەپکەکەش بەڵام زۆر جارە مشتریەکە ئەڵێ حەزەکەم ئەوە بێ ئێمە لەسەر خواستی مشتریەکە حەزی مشتریەکە ئیشەکەین ئەگەر زانیمان مشتریەکە ئێوە خۆی شتێکی بۆ بکەین ئەوی کە خۆی بەدڵیەتی ئێمە ئەوی بۆ بکەین ئەگەر بیاتە دەستی ئێمەش ئێمە خۆمان بۆ شێوەی کە ئەیزانین و فێر بووین بۆ شێوەی ئیشەکەی بۆ بکەین. باشە زۆرترین ڕەنگ کە خواستی لەسەر بێ کامانەیە سەرکۆ گیان با من خێرا پرسیارەکان بکەم خۆت دەزانی. زۆرترین خواست چ ڕەنگێکە؟ بەعام خواستی لەسەرە بەڵام بەپێی مناسەبەکان ئەگۆڕێ سە بۆ منە بۆ سەری ساڵ و ڤالانتاین ومانە ڕەنگی سوورە بۆ منە بۆ تەخەڕوج و بۆ عیدی زەواج و مارەکردن ڕەنگی سپی و ئەمانە بەکارێ ئەوەشی کەی بینین ئەوە چەپکە گوڵەکانە کە جەنابت داوە بەڵێ ڕازێنی گەورەترین چەپکە گوڵ کە کردبێتە چەند گەورەترین چەپکە گوڵ ئێمە وەکو خۆمان وەکو لاولاو کردومانە تەقریبەن هەزار گوڵمان کردووە. بەڵێ بۆ چ مناسەبەیەک بۆ؟ بەس بۆ بێرزدەی بۆ ڕۆژی لەدایکبوونی هاوسەری هەزار گوڵمان بۆ کردو بە ناوی خۆی نووسیمانە. جا خۆ بۆ ساڵەکە داینێ بەشی میەکە هەر ڕۆژێک گوڵێکی بەکار بێنێ. وەڵای ئیتر ئەمە ئیسمش دانێ بۆی زۆرترین کات بمێنێتەوە. ئەمانەی تر عادەتەن بۆ هەر زیایە. زۆر باشە ئیتر تیایەتی بۆ داواکەمە بە دیزاینی دڵ کوردمانە و شتێکی زۆر تایبەتە. بۆ نمونە گەر ئێستا ئەمە دیزاینێکە ئەگەر کەسێک بۆ نمونە خۆی داوا بکا بڵێ شێ ڕەسمێکتان بۆ بنێرێ بڵێ لەسەر ئەم دیزاینە گوڵەکەم بۆ برازێنەوە یاخو خۆی پێتان بڵێ بڵێ من ئەمەوێ بچم بۆ لای هاوڕێیەکەم چەندێکە نەمبینیوە گەڕاوەتەوە لە دەرەوەی وڵات ئێوە دیزاینێکم بۆ بکەن ئێوە خۆتان دیزاینتان لەبەر دەستە؟ بەڵێ بەڵێ بۆ پێشوازی کە کەسێ لە دەرەوەی وڵات هێتەوە بۆ پێشوازی بە دیزاینێکی پێچینەوە ئەگەر ئافرەت بیان پیا بە فەرقەکان ڕەنگەکان بۆ کەسێک کە چ بۆ نەخۆشی بۆ کەسێک تر کە چ بۆ داواکردن بۆ ژن شتێکی ترە بۆ گواستنەوە بۆ نمونە پێویستەکە ڕەنگی سپی بەکاربێ وەکو دەستی بووک چکە بە مانای با بڵێن ژیانێکی نوێ دەست پێکات دەستپێکی تازە بۆ نمونە بۆ بەرزکردنەوەی پلۆپۆست تازە تاجەگوڵینە و ئەم جۆرە شتانە بەکارێت. باشە ئینجا کاک شکۆ شتێکی تریش هەیە تا چەند ئەمە بەر بەڕێزە کەوتووە کەسێک یەت ئەڵێ چەپکێ گوڵم بۆ نمونە هەزار چڵ بێ لەگەڵ ئەوەشا لە ناویا دیاریکی بەنرخیشی دانابێ بەنرخترین دیاری کە لەگەڵ گوڵەکەیا هەبووبێ چی بووە؟ بە خۆشحاڵیەوە ئێمە وەکو لاولاو کردومانە دوو دەفتەر دۆلار دوو دەفتەر دۆلارمان کردو ناو بۆکسەوە بردویانە بەدەر لەوە ئەمساڵ ئەوەی کە کردبێتمان زۆرترین عەدەدی ئایفۆن ئایفۆن حەڤە بە حوکمی ڕەنگەکەی گوڵی پرتەقاڵیش بووە بە ترێند گوڵی پرتەقاڵیش چۆنەڵێی خواستێکی زۆری لەسەرە. باشە ڕەنگی مۆبایلەکەتە بەڵێ بیرۆکەیەکی جوانە بەڵێ کاک شکۆ جا تۆ ئەمڕۆ ئەم هەموو گوڵەو هێناوە لەگەڵ خۆتا و کەرەستەکانی شێنا بووی کە چەپکێ گوڵمان بۆ پێچی لە خزمەتە اینجا ماندوو تەکەین ئەمڕۆ بە چەپکێ گوڵ پێچینەوە ئێمەش یارمەتی تەین لە خزمەتانە پێشمان بڵێ بۆ منە ئەم چەپکەی کەی پێچیتەوە بۆ چ بۆنەیەکە بێ بۆ چ ڕەگەزێکە بێ یاخود چەپکێک هەیە گشتی بێ تۆ بتانی بیپێچیتەوە ئەکید چەپکی گشتی ژێ بەڵام بەپێی مناسەبەکان ئەگۆڕێت بۆ من ئەگەر تۆ چەپکێ دروست کەی بۆ بەرزکردنەوەی پلە و پۆست ی ئافرەت بیان پێوە پێویستەکە بە شێوازێکی تاجک مناسەبەتەوە گوڵ بێت جوانترە بەڵام چەپکێک کە تۆ بۆ ڕۆژی لەدایکبوونیان بۆ عامە پێویستەکە ئەلوانێکی جوان بێ. زۆر باش دەبا دەست پێ بکەین لە خزمەتانم. سا گەر بە بەیبی ڕۆزەکان بیکەین شتێک زۆر جوان دەرەچێت. پشیلەکە لە ئەویایە بۆڵار نازانم. جامانە چەندین سنەوبەر و گژوگیا و تەبعەن ئەم سنەوبەر شتە بە زۆر جار مشتری دێتە لامان ئەڵێ چەپکێکی بچووکم بۆ بکە بەڵام کاک شۆبا گەورە دەرکەوێ سنەوبەرم زۆر باک بۆ بەکار بێنە ئەم ڕەنگانەشمان هەیە ئەو ڕەنگانە زۆر تایبەتە زۆر تایبەتن ئەگەر هاوکارانم پیشانی بەن ڕەنگێکی شینی جوانە ئەمە بۆی ستۆدیۆکە پیس نەبێ خۆمان لە دوکان ئەمانە گەڵاکانی می پاکەین هەنێکیشمان پاک کردو بەڵام دەستە خۆش بێت خەڵک هەیە بڵێ ئەو گەڵایانیم بۆ لێ مەکەرە بۆی چەپکە گوڵەکەم زەخمتر دەرکەوێت وەڵای ئەوەی بۆ زەخم دەرکەوێت ئێمە خۆمان سنۆبەر بەکارێنین ئەم سنۆبەر ئەمە سنۆبەری ئێرانیە تارانیە سنۆبەر نەی باڵین کە تەڕێکەین بۆنی بۆنێکی خۆشی فەسڵە شەوانە بۆنی هەیە ئێستا بۆنی ئێستا بڕوا ناکەم بۆنێکی کەمیە بەڵام کە تەڕێکرێ بۆ نایەتەوە باش ئەم بەکار سەر خۆش بێت. سەرکۆ ئەو مۆرەش زۆر جوانە. ئەمەیان ناڵێم ئەم ڕەنگانە زۆر زۆر ڕەنگی زۆر زۆر تایبەتن. وەڵا ڕێناز ئێستا من پرسیاری لێ یەکەم کاکە شکۆ ئەم گوڵانەی بە دەست منەوەیە ئێستا ئەم ڕەنگە جیاوازانە ئەمە سروشتی خۆیەتی یاخود بە سپرایان بە ڕەنگ ئەم گوڵانە عادەتەن ئەوەی دەستی شینەکە و مۆرەکە ئەر با بڵێن سروشتی خۆیەتی بەڵام چۆن ڕەنگ با بڵێن کە چکە گەڵاکانیشی وایە باڵە ڕەنگە کراوتە ژێر قەدەکەیەوە لە قەدەکەیەوە بەڵێ با بڵێن ڕەنگەکەی هەڵمژیوە بەڵام زۆر جاریش ئەکرێ بە سپرا. بەڵێ ئەوەی کە لای من جوانە لە چەپکە گوڵە ئەم گوڵە بە ڕۆژانە ئەم گوڵە گەڕ بە ڕۆژانە گوڵە بە ڕۆژەو لێ کردوتەوە ئاوا ئەرە وەڵا زۆر خۆشیشە ئاخر لە کوێ لێو کردوتە مامیش چەپکێک دروست کەم هەر هەبوو لێکردنەوەکەی نا هەبوو کە کڕی بە کاڵی هەیە لە بازاڕ هەیە وەمزانی لە باخ و باخاتا چی لێ کرد باخ و باخاتی چووە ئێ دەستەکە و گەشت بکە ئاخر منیش وابزانم چەپکێکم دروست کرد لەم لەوە. ئەمە چەپکێکی خڕ عادەتەن ئەم بەبی ڕۆژە ئامی خەڵک خواستی زۆر لەسەرە ئەسەکەم خەڵک زۆر حەزی لە ئەم جۆرانەیە نیە بەڵێ باشە کاک شکۆ ئێستا بۆ نمونە کەسێک کە چەپکێ گوڵی بۆ هێناوین بە دیاری باشە. من چۆن بتوانم لە ماڵەوە ئەم چەپکە گوڵە بۆ ماوەیەکی دوور و درێژ بهێڵمەوە پارێزگاری لێ بکەم ئەبێ زۆر کەس هەیە بیستومە ئەڵێ لە ئاو سرکەیا دایانێم هەیە هەر لە ئاوا دایانێ بەڵام تۆ پێمان بڵێ دروستترین ڕێگا کامەیە بۆ هەڵگرتنی گوڵەکان؟ دروستترین ڕێگا بۆی کە ئەو گوڵەی کە تۆ بۆت هەیە بۆ دیاری کەی بێتە ماڵت پێویستە کە ئێمە ئەم شووە بەم شێوەیە ئەم تیپەی لێ ئەیین پێویستە کە تۆ با بڵێین لە ماڵەوە هەمی پارچە پارچەی لێکەیتەوە بیکەیتە ناو ئاوێکی پاکەوە و زائیدەن ڕۆژانە ئاوی ببڕی ئاوی بگۆڕی ژێری گوڵەکەش بە شێوەیەکی قەڵەمی با بڵێین بە شێوەی لار بەم شێوەیە بیبڕی بۆی ئاوەکە بخواتەوە و زائیدەن شوێنەکەشی فێنک بێ بە نسبەت دیکە لە سرکەی تێکان زۆر کەس ئەڵێ پاراستۆڵێک ئەمە بۆ با بڵێین درێژکردنەوەی ئەمری گوڵەکە نییە تەنها بۆیە ئەو ئاوەی کە لە ناویایەتی بۆن نەکات باشە زۆر جاریش تۆ توانی با بڵێین مادە پاکەرەوەکان بەکاربێنی لە جیاتیەوە. کاکە شکۆ منیش شتێکم دروست کرد لای خۆمەوە. وەڵا دەست خۆش بێ تۆش ئەیبی نییە. جوانە؟ تۆزێ خڕی کردۆتەوە. ئەیبی نییە دەست خۆش بێ. بە دوای ڕەنگی کەش ئاگەڕێم. سەرکۆ ئەها ئا ئەو لەو سەتڵەی ئەویایە وابزانم ئەو جۆرانەی توی تیایە بڕۆ ئا ئەوانەش بیەنە. باشە وابزانم هەر ئەم ڕەنگانەیە نانا. ئەو تا ئەو سوورەشە لەوانەیە. ئیتر ماوەیەکی تر خواست لەسەر گوڵی سوور زۆرە بێ ها کاک بەرەو شکۆ؟ سەری ساڵ ئەڕۆین هەم گوڵی سوور هەمیش ڤالانتاینمان لە پێشەوەیە وایە. ئێستا ئێمە ڕۆژانە خەڵک هەیە پرسیاری ڤالانتاین ئەکات سەد گوڵ لێستاوە؟ بە چەنە 200 گوڵ بە چەنە بەڵێ لێستاوە ئێمە حجزی پار ئەکەن؟ بەڵێ پار بە خۆشحاڵیەوە وەکو گوڵی لاولاو لە دوانزەی مانگەوە حجزمان نەما لێوەنە دوانزەی ناوی مانگ کە دوکانەکەتان مەیەنە کاک شکۆ با نەبێ بە ڕیکلام. چاومانی. ئێ. بەس یەک لێنسی لێ بێت بۆی ئەمە بەسەر چاو عەزەت بکێشیت. ئێستا بۆت پیاکەین. هیچ گوڵێکی زۆر جیاوازتان هەیە کار ئێوەتان بێ کاک شکۆ؟ وەکو زۆر گوڵی جیاواز توانم بڵێن زۆرترین جۆری گوڵمان هەیە بەڵام ئەوەی کە جیاوازەوەی زۆر گوڵ فرۆشەیە یان زۆر شوێنی ترێ ئەو گوڵە بەکار نایەنێ کە ئێمە هەمانە بۆ منەچە هەنێ گوڵێ ئۆرکی تولیب ئەمانە ئامی گوڵفرۆش بەکاری نایەنێ چکە گوڵێکە گرانە و زائیدان مەوسمیشە بەس ئێمە زۆربەی کات بەردەستە لای ئێمە. ئینجا ئەم کاغەزە زۆر کات مشکیلەمان لەگەڵ ئەوە هەیە چەپکە گوڵەکە وەنە بە جوانی ڕازێنێتەوە سەرمان لێ تێکەچێت کە کام ڕەنگە هەڵبژێرین چۆن ئێوە دیاریەکان ڕەنگەکان ئێمە ڕەنگەکان بۆ نمونە بەپێی تەڵبی مشتریەکەیە بەڵام زۆر جارەیە ڕەنگی کەڤەرەکە لەگەڵ گوڵەکانە تەنسیق دەکەین بەپێی کەسەکەش حەزی کەسێک زۆر جارێ خۆمان ئەڵێن ئەو ڕەنگە مشتەرەکە ئەڵێ نا حەزم لەو ڕەنگەیان ئەو ڕەنگە لەگەڵ جلەکەی خۆمان گونجێ ئەو هەر کاتە زۆر جوانە بەڵیەوەی چەپکە گوڵەکە کاک شکۆ. من لە خزمەتانم. ئەمە پێڵن ئیشی خێرا. ئەمە ئیشی خێرایە ئەرۆڵە. بەڵام تر بۆ دڵی بەڕێز و بۆ بینەرەکانی کورسات تۆمار. بەڵێ. ئەم شێوازی ڕازاندنەوەی زۆر جار ئەی تۆش وا بۆ ئەکات. خەریک نابی بزانم وەکو کاک شکۆ ئاخر توانی ناوەی ئەو من هەر خۆم دانە دانە هێنامەوە ڕێکم ئێ خستەوە ئەویش خۆ دانە دانە هێنای. ئەخ خۆی نابێ وا کاک بێچێتەوە سەرکۆ حەز ناکەم جا وا ناپەسی ئێمە بکەن. نا وا نییە. ئەو وەکو من بێچێتەوە زەرەرتە وا نییە؟ ئەی چۆن کاکە؟ هەرچی گوڵە تایبەتەکان هەڵم گرتووە زۆر زۆر جوانن. بەزام ئەوە سەر لەم گوڵانەیە بەڵام بە بچووکی وە نییە؟ کامان؟ ئەوانە بەڵێ بەڵێ هەر بەیبی ڕۆز ئەمان بەیبی ڕۆز و ڕۆزی کاملە ڕۆزی گەورەیە. من ڕۆزە کاملەکەم هەڵ کردووە تۆ تێ ڕۆزی کاملی هەڵگرتووە کاکە. کاک شکۆڵە لێستاوە خەڵک سەری گرتووە بۆ ڕۆژی ڤالانتاین سەرکۆ. لە ئێستەوە؟ لە ئێستاوە خەڵک دەچێت پرسیارەکە. ئەمە پار دوانزەی مانگ حجزمان نەما سپاس بۆ خوا ئەو ڕستەی کە هێنابوومان هەمووی فرۆشرا بوو دوانزەی دوو چواردەی دوو چواردەی دوو ڤالانتاینە لە دوانزەی لە دوانزەی دوو هیچمان نەمابوو ئەوەی کە هەبوو لە دوکانە هەمووی فرۆشرا بوو ئەبیا بۆ ڕۆژە ئامادەی کەین. باشە ئەمساڵ بۆ ڤالانتاین چی زۆر ترێند دەبێ؟ هەر گوڵی سوور هەر گوڵی سوور چونکە ڤالانتاین تر بە گوڵی سوور زیاتر خەڵک ئەخر خەڵک هەر گوڵەکە بەیان دیاریشی لەگەڵا نانە دیاری لەگەڵا بەڵێ تیایەتی ئایفۆنە تیایەتی هیواشە زۆر سادە و ساکار ئاوێک چەپکە تاکە گوڵی ئاوا ئینجا کاک شکۆ شتێکی کەشم بینیوە لەگەڵ گوڵەکانە ئاوا سە دۆلاری و پارەش دانراوە نییە؟ بەڵێ ئەمە کوردومانە چەپک بە پارە دروست چەپکی بە پارە زۆرمان کردو کوردومانە تقریبان بای 50 وەرەقە 60 وەرەقە بە دۆلار هەمووی کوردمانە دوو دەفتەر لە بۆکسا بووە کوردمانە وا بڵێن بە دیزانی دڵ چۆن گوڵە سوورەکەمان بینی بە دیزانی دڵ بوو. دڵەکە لایەکی دڵە و لایەکی پارەیە هەر لە page ی خۆمان دامان ناوە شتانە شتی جیاوازمان کردووە. لەشتان ساغ بێ. لەساکم بەڕێزی. سامت چەند کاغەزت بۆ دروست کرد؟ ئەم شێوازی دیزاینە پێویستەکە زۆر کەس هەیە کاغەزدوان بەکارێ بەڵام عادەتەن تۆ کاڵی شێوازی خڕ هەر چوار دەوری کەڤەر بێت جوانترە. وایە. زۆر ڕاستە. جا هەندێک کەسیش ئەیەوێ بمێنێتەوە لانە ئەم گوڵە یانی ئێستا ئەمە بەشی خواروی کە تۆی بێ بۆ دیاری یەکسەر دۆلکەیەکی یاخو شوشەیەکی بۆ یەنێ کاتە ناوی. ئەی چەند جوان دروستی ئای. کرد سەرکۆ. وەڵا هەر بژی کاک شکۆ. بەڕێزم. ئەمە ئیشی پەلەشە. هەرچەنە ئەمە کاک تەکید. شکۆ شوێنەکەی زۆر باش نییە لە بۆی خزمەتانم. وەنیە بەڵام هەر وەڵا ئەکید توانی ئێمە جوانترین خۆمان شێوازی پێ کرد. مێزەکانی خۆمان کێشی لەسەرەکەین تەقریبەن مەتر بۆ 95 سانتیمە. بەڵێ. بۆی سا لەسەر ئەم لە مێزە ئاستی بچکۆلەیە خۆمانابێ. مۆ دروست کردەوە هەر زۆر زۆر لە باش. خزمەتانم. لەش ساغ بێ. بەڕێزن لەگەڵ ئێوە. کاک شکۆ بۆ گیان. نمونە کەسێک ئەم گوڵانە باتەوە بۆ ماڵەوە ئەبێ ئەم نایلۆن و ئەم تیپ و شتانەی هەمووی لێکاتەوە نییە؟ بەڵێ ئەگەر بیەوێ بۆ من زۆر کەس هەیە ئەڵێ من وشی کەم ئەگەر بتەوێ وشی کەی تۆ ئیحتیادیە توانی سەرۆژێر گوڵەکە هەڵگریت بەڵێ هەر بەم شێوازە خۆی ئۆتۆماتیکی وشکە بێت هیچ کێشەیەکی نییە ئەگەر بتەوێت چەند ڕۆژێک بمێنێتەوە پێسەکات و ئەم کەڤەر و تیپی کە کردومانە هەمی لێکیتەوە ژێری سەر لێ نوێ ببڕیت و بیکەیتە ئاوێکی پاکەوە ڕۆژانەش ئاوەکە بگۆڕی گیان بۆ ئەبێ ئەو ژێرەوەی ئەخر ئەو ژێری وشکە بێتەوە کە وشک بۆ ڕەگەکەی فشەڵە بێ ئەو ناخواتەوە بەس کە تۆ ژێرە بڕی ڕەگەکە تازە بێتەوە جارێکی تر سەر لە نوێ گوڵەکە ئاوە خواتەوە. سامانی بە دەست منۆیە هەمووی ژێری جارێ هەر تەڕە بەس ئەگەر بەڵێ. زۆر بچوە دوایی بێ بیبڕی بۆی. زۆر جوانە وەڵا سەرکەوانە. ئیتر من ڕۆحی گوڵەکان بە دەست منەوەیە. گوڵێکی ئاوا بە چەنە کاک شکۆ؟ گوڵێکی ئاوا بە تەقریبەن لە دەوری 15 هەزار ئەبێ. یەک دانە بە 15 نا نا یەک دانە هەمووی. هەمووی. ئەها هەمووی زای نا یەک دانە. نا نا یەک باشە دانە من نا. شتێکی بە باشە نۆرماڵم زۆر کردووە. ها؟ شتێکی نۆرماڵە. باشە زۆر باش نییە؟ دەستە نایەوەتەوەی کە چەپیەکی زۆر گەورە دروست کەیت. کاک شکۆ شتی گەورەی نەیەنەوە لەگەڵ خۆیەوە. وانە. ئا ئەوە نییە وەتانە. دیارە سەرکۆ کاچێ بۆ لای کەسێر چەپکی 15 هەزاری بۆ باوە نییە؟ وانە. کورە ئیداوە باشە وانە؟ خۆ دوای وشکە بێ. خۆ وشکە بێ بۆچی زەرەری زۆر بەیت؟ وتی گوڵ هەر گوڵای تو وانە؟ دانەیە بێ و دەبێ. دانەیە بێ و دەبێ. ئەمە کۆتایەکەیەتی شتێکی زۆر زۆر جوانە شتێکی ئەمن ئێمە ئەم دیزاینە ئەتوان بێ گوڕ بیکەین ئەشتوانی بۆم لە جاتی سەو کە زۆر خەڵک ئەی با قوماشی برنجۆک هەیە سپیەکە ئەوەش بەکاربێنین بەڵام ئیتر عامی خەڵک ئەمەی بەدڵە لەبەر ئەم کەڤەر و شتەکەیشی بۆ شێوەیە دەست ئەمە خۆش پێشکەش بە بێت. ئێوە بێت. زۆر زۆر سپاس کاک دەست خۆش. شکۆ گیان بێنە بە هەر پیشانی فەرموو. کامێرەشی بین دەست و چاوە خۆش لە بێ. خزمەتانم. کاکە شکۆ ئێوە تا چەند ڕێنمایی کەسەکانەکەن کێن بۆ لای ئێوە بۆ نمونە خۆیان بیانەوێ گوڵەکان هەڵبژێرن ئەبینی چەند گوڵێکیان داناوە کە زۆر تەنسیق نییە لەگەڵ یەکا بەڵێ. ئێوە تا چەند لەو کاتانەیە ڕێنماییانەکەن بۆ ئەوەی کە چەپکێکی زۆر جوان بڕازێننەوە و بیبەن بۆ ئەو کەسەی کە مەبەستیانە. ئێمە پێش هەموو شتێ ئیتر سەردەر لە هەڵبژاردنی گوڵەکەوە هەتا ئەگاتە ئەم کاغەزە. خەبەرەکەی. ئا. ئێمە زۆر جارێ مشتەری کە وی بەردەوام هاتووتە لای خۆمان ئەڵێ مناسبەکەم بۆ نمونە بۆ داواکردنە یان ئەڵێ بۆ لەدایک بوونە یان ئەڵێ بۆ سەردانی نەخۆشەکە خۆی مناسبەکەمان پێ ئەڵێ ئێمە بە پێی مناسبەکەی خۆی هەم ڕەنگی گوڵەکە هەم کەبەرەکە هەڵەبژێرین و بۆی دیزاینەکەین بەڵام زۆر جارێ مشتەرەکە ئەڵێ نا خۆم حەزەکەم حەزم لە گوڵە و حەزەکەم ئەوانە بێ بەڵام زۆر جاریش هەیە کە با بڵێین فکری خۆی تێکەڵ ئیشەکەی ئەمە ئەکات چونکە ئیشی گوڵ ئیشی دەستە دوو فکرە تێکەڵ بێ تا ڕادەیە نەشاز دەرەچێ بەڵام گرنگ ئەوەیە لای مشتەریەکە بەدڵی بێ. کاک شکۆ ئیستا بینی زۆربەی بۆنەکانی هاوسەرگیری بۆ نمونە ئەو گوڵەی کە لەسەر ئوتومبێلەکەیەتی بووکەکە چ ڕەنگی عەزیلەکەیەتی تایبەتمەندیەکانی خۆی گوڵێک هەڵەبژێرێ زاوا گوڵێکە کا بەلای چاکەتەکەیە لە شێوازی ڕازاندنەوەی ئەم بابەتانە ئێوە چۆن کارەکەن بۆمان بۆ لایەنی هاوسەرگیری و ئەو بابەتانە. بۆ نمونە بۆ هاوسەرگیری عادەتەن ئەوەی کە بۆ گواستنەوە بێ یان سووری سادە یان سپی سادە بەکارێ زۆر باشە. جاریش هەیە کە سکاڵێک من ئەمەوێ دەستی بووکەکەم لەگەڵ سارەکەم تەنسیق بێ و زایدەن گوڵێخەی چاکەتی زاوا لەگەڵ گوڵی دەستی بووکەکە تەنسیق بێ ئێمە ئەو کاتە چەند ڕەنگێکی بۆ پێشنیارەکەین بەپێی حەزی کەسەکەی خۆی و شتێکی جوانی بۆ بکەین. باشە کاک شکۆ پێشتر باسی ئەوەت کرد وتت گوڵی سوور نیشانەیە بۆ دەربڕینی خۆشەویستی و بەڵێ. ڕۆژی ڤالانتاین و ئەم بابەتانە باشە. با باسی ڕەنگەکانی تر لە بکەین بۆ خزمەتم. نمونە ئێستا لێرە ئا ڕەنگی لەسەر ڕەگانی پرتەقاڵی من. هەیە ئێ، ئەو پرتەقاڵی تیا نیە تیا نیە بە شانسی تۆ شانسی منیش پرسیاری باش. پرتەقاڵیم کرد پرتەقاڵی بۆ چ بۆنەیەک ئەبێ ڕەمزی چییە؟ پرتەقاڵی عادەتەن ئێستە بۆتە trend زۆر بەکارێ زۆر جارێ مناسبەکە هیچ ئیلاقێکی بە ڕەنگەکەشەوە نییە ڕاستە. بەڵام بە حوکمێک عامی خەڵک بەکاریێنێ یاخود مناسبەکە من ئایفۆنێکی بۆ کڕیوە ئەڵێ پرتەقاڵیم بۆ بەکاربێنە بۆ منە بەڵام وەکو ئەوە دەربڕین خۆشەویستیە پرتەقاڵی وەکو سوور بەڵێ وەکو سوور بەڵام دەربڕین خۆشەویستیە بەڵام سوور یەکلایی کردوێتەوە باشە ئەمانی کە بەدەست سەرکۆ زەرد نیشانی زەرد بەمانای هاوڕێتیە و بۆ تەندروستیەکی باشتر کەسێکە زۆربەی جار ئێمە کەسێک کە سەردانمانەکە ئەڵێ چەپکێ گوڵم بۆ بکە بۆ نەخۆش بە هەر جۆرە بێ ئەگەر حەزیشی لێ نەبێ پێشنیاری بۆ ئەکەین ئەڵێ ڕەنگی زەرد بە مانای تەندروستیەکی باشتریە ئەڵێ ڕەنگی زەردم بۆ دابنێ یانی ئەگەر زەرد بەرین بۆ زیاتر بۆ نەخۆش بەکار بۆی نابێ نابێ وەنیە؟ نابێت. باش کاک شکۆ زۆر جارە بینی ئەم ڕازانەوانە ئەم شێوازە مۆدێرنانە کە بۆ بۆنەکان بەکارێنی زۆرینەی لە وڵاتانی ترەوە وەرەگیرێت و یان لە تۆڕە کۆمەڵایەتەکانەوە ئەبینی لە وڵاتی فەەنسا و ئیتالیا و ئەم وڵاتانە زۆر گرنگی بەم بابەتانەیە ئێمە وەکو کورد بۆ نمونە مناسبەیەکی کوردیمانەیە بە جلی کوردیەوە شێوازی واتان نەیە گوڵ بڕازێنەوە لەگەڵ کللتورەکەی خۆمانە بگونجێ ئەوەی کە هەمانە خۆشببختانە لە مانگی سێە بۆ ئێمە بۆ هەموو چەپکێک نێرگز بەکارێنین. بەڵێ. لەگەڵ نێرگزەکە ئەکرێ شتی جوان ئەکرێ یاخود بۆ سەر جلی کوردی گوڵێخەی نێرگزی بۆ بکەین شتێکی زۆر جوان دەرەچێ ئەوانە ئەکرێ بڵێ. باشە کاک شکۆ ئینجا لە ڕابردووە کە بمان وتایە گوڵی شین زۆر زەحمەت بوو یان هەر ئەمان و شتێک نییە بە ناوی گوڵی شینەوە بەڵام سوپاس بۆ خوا لەم چەند ساڵی دواییە گوڵی شینمان بینیوە ئێوەڵا زۆر جوانە ئەم سێ ڕەنگی من بۆ جلی کوردیش جوانە ئەم ڕەنگانە ئەو ڕەنگانە زۆر تایبەتە وەنیە ڕەنگێکی کەمە دەگمەنە ئینجا کاک شکۆ باسێکی ئەوم بۆ بکە ڕەنگی شین من ئیتر بە ڕەمزەکانەوە گرتوومە بە ڕەنگەکانەوە من بزانم ڕەنگی شین نیشانەیە بۆ چی بۆ کێ ئەبرێ؟ ڕەنگی شین بۆ کوڕ ئەبرێت. باشە ئەمە چی دیاری کردووە کە شین ئەبێ بۆ کوڕ بێ و پەمەیی ئەزانی بۆ کچ چۆنە بێ کاک شکۆ؟ هەنێ شت هەیە بۆ نمونە لای ئێمە واز لە لایەنە زانستیەکەی بێنە عورف و عادەتەکە بۆ هەر وایە. نمونە تۆ کە مناڵێکی کچ لەدایکە بێ ئەزانی مناڵەکە کچە بەڵام تۆ جلی شینی بۆ نابێ هەر جلی پەمەیی بۆ ئەبەیت عادەتەن ڕەنگە ناسکەکان بۆ ئافرەت بەکارێ ڕەنگەکان بۆ من وەکو پرتەقاڵی یاخود زەرد یاخود بۆ نمونە سپی ئەم ڕەنگانە ڕەنگی پیاوانەیە هەر زیاتر دڵ لە بەکارێ. خۆشمانە لە کوڕانە کاکە شکۆ هەر مۆبایلەی بە دەستمانەوێ ئەچین کەڤەرێکی پەمەیی پێوەکەین نا. ئێ چکە وە ناگونجێ. نازانم هەستەکەم یان بەڕای کراسی من ڕەنگ نازانم کراسێکی سوور لەبەر هەموو کەی یان ڕەنگەکان جوانە کراسێکی بەڵام ئیتر پەمەیی هەر ئەبێ جیاکراوێکی تیا بێ ئا. وانە چی خۆی گەورە خوا دروستی کرد یانی بونیەتی ئافرەت جیاوە پیاو جیایە وانە وایە جوانترە جیاکاریەکی تیا بکرێ زۆر بەڵام بە باش. عام گوڵەکان بۆمی بەکارێ زۆر جارە بووە موشتەریمان هاتووە وتیەتی بۆ پیاوم هەیە بەڵام ئەمێ هەموو ڕەنگەکانی تێکە بۆی دڵ بکاتەوە. باشە ئەرێ من ڕەنگێکم نەبینیوە لەمانە لە نەوهێناوە یان هەر نیتانە ڕەنگی ڕەش گوڵی ڕەش هەیە؟ گوڵی ڕەش هەیە بەڵام گوڵی ڕەش ئۆرجیناڵەکەی زۆر گرانە خواستی زۆر کەم لەسەرە بەڵام گوڵی ئێمە ڕەش زۆر بۆ جار کێ ئەبرێ؟ گوڵی ڕەش زیاتر بە مانای دابڕانێ بۆ منە کەسێک کە ئەی هاوار ئیلاقەی لەگەڵ ئیشەڵا کەس کەسێکە گوڵی ڕەش بۆ نەمێنێت کەس نەبا ئا، گوڵی ڕەشی بۆ ئەبا یان بۆ منە لە دوای لە شوێنێک کە بەجێیە لە ئۆفیسەکەیان لە پێکەوە بوون لە شوێنەکە گوڵی ڕەشی بۆ بەجێڵە بە کارتێکی بچووکەوە ئیتر نامبینیتەوە جارێکی ئیتر تر وەنیە؟ ترە و گوڵە چۆن وشکە بێت ها؟ ئەو هەر شەڵار وشک بێ گوڵی ئاوا ڕەش کەس بۆ کەسی من نەبا. وەکو کۆتا پرسیارم ئێستا وەنی کە بینەرمانن ئیتر لە هەر شوێنێک بن حەزەکەن بڕۆنەوە بۆ هاوسەرەکەی بێ بە شێوازێکی خۆش بۆ دایکی بێ بۆ کەسێک بێ خۆشیەوێت گوڵێکی بۆ بەرێ مەرج نییە ئاوات دانیشە ئەم ڕۆژە چەپکێکی وای بۆ بەرێ چ گوڵێکی بۆ بەرێ؟ عادەتەن ئەوەی کە بۆ ماڵەوە ئەیبات ئەگەر بۆ خێزانی بێت ئەگەر عیدی زەواج بێت سووری سادەی بۆ ئەبات. ئەمە ئەمەی بەڵێ بەدەست منە؟ بەڵێ ئەو بەرم بۆ ئەگەر هاوسەرەکانتان. بەڵێ ڕەنگی سوور ئەگەر بۆ باوڵێن هەر ڕۆژێکی یاسایی بێت ئەلوانێکی جوانە بە ئەلوانێکی خانمانە ئەو بۆی پەمەییە لە ماڵەوە ئەو بیکاتە پەمەییە ئاوە چەند با ڕۆژێ بەرم. بمێنێتەوە. ئەمەیان یان ئەمەیان؟ ئەمەشیان جوانە. ئەمەش کاڵە. دەی باشە ئەم دوانە توانن ئەمە بۆ ڕۆژی ئاسایی بەرن. بەڵێ. بۆ دووپاتکردنەوەی خۆشەویستیەکەتان سوور بەرن بۆ سوور بەرن. هاوسەرەکانتان. ئێ. بەڵێ. ئێ. دەی چیتر سەر چ کۆتایی. ڕەنگێکی کە؟ ڕەنگی تر کە بەکاربێ عادەتەن ڕەنگی پەمەییە، ناوپەمەییە، سپی و سپی. زائیدەن ڕەنگی سپی شەرابەکەمان بەرن داناوە. هێمای ئاشتیە گەر بەیانی هاتوونەتە دەرەوە دەنگە دەنگتان لەگەڵ خێزانەکەتانا کردووە کە سپیەکە ئێوارە ببەرن. ئەڕۆنەوە چەپکێ گوڵی سپی بەرن ئەوە نیشانەی ئاشتی ئەوە وەنیە؟ نیشانەی ئاشتی ئینشەڵا هەموو شتێکیش بە گوڵ بەڵێ حلەکرێ. دەستەکانت خۆش بێ خۆ بەڕێز. زۆر زۆر سپاس. دەستت لە خۆش بێ خزمەتتان. کاکە بە شکۆ هیوای ئەوەی گیان. کە هەمیشە بتوانن هەر گوڵ ببەخشن بە خەڵک سپاست دەکەم خەڵکیش بەڕێزم. بتوانێ هەر گوڵ بکڕێت و بە خۆشیەوە بیا بە خەڵکیش بەرامبەرەکەش. گوڵیان باتێ گوناح نەبێ خەڵکیش بەخشن گوڵێک با وەنیە؟ بڵێ بە وەنیە؟ سپاس و مشتەرەکان جاروبار هێت ئەڵێ ئیشی جوانت بۆ کردم. ئێمە خۆمان لە ڕۆژی دایکبوونی خۆما لە ڕۆژی دایکبوونی خۆما لە دوکان زۆر مشتری هەبوو ئەوی تایبەت هاتووە کێکی هێناوە گوڵ هێناوە سپاسیان دەکەم. خۆشتان گوڵتان بۆ خۆشمان گوڵمانە وتی گوڵە چەپکی جوان بۆ پێچەرە بەدڵی خۆت یادیتی پێشکەشی خۆ بێ. زۆر باشە دەستت خۆش بێ کاکە شکۆ گیان سپاس بۆ سپاس بۆ میوانداریە سپاس بۆ ئێوە سپاس بۆ کەناڵی کوردسات. سپاس بۆ تۆش ئەمڕۆش هاتی.